صلايكي پروردو زانست وكو اشكراي لاي هموان ماوي شستو پینز روش موچه مامستاين داباج نكرا تاو كدويني چوارينو دست كرا بداباج كرني موچه من جحوت و هر قطاب خانه و خندرگايك فورمي هجماني مني پیدرا امي وكو لقي كركوك يكيتي مامستايني كردستان رايدا گينين که پروژه هجماری من با کرکوک ناو چه جیناکوک کن گنجاو نیا و ناکرد لیره جیبه جیبه کرد لبر ام هوکارانه لای خواره و یک کرکوک لرو اداریه و سر بناوان دو و لقاکانی هجماری من لکرکوک بونی نیا لکاتی ورگرتنی موچا دبیه سر جمع مامستایانو فرمان بران کجماریان 7455 مامستاو فرمان برا بچن هولیر یان سلیمانی همو منگیک اماش برگرانیشی ترا و نکرید زیبه زیبه کرد دو لپروژه هجماری من نتوان رید سلفا و پیشینه برا بکیش رید و خزمت به مامستایان نکد سه چارنوسی پروژه هجماری من ندیاره و تاوکی استا نزان رید سنی عمله لمامستایان ورده جیرد لبر اوی لصالي 2004 دوا حكومتي هريمي كردستان موچي مامستايان وفرمانبران بناتواوي داباش دكات متماني لاي حكم مامستايان وفرمانبران نماوا چونك لرابردو دا 34 موچي باب ليبراوي داباش كردوا كا مامستايان 34 موچي بليبراوي داباش كراوا بويا او همو او حقي للاي مامستايا لاي حكومتي هريم ماو اما خوي ناياسايا لقل اوي پانزم و چه بطاواتي ندراوا چوارم لبر لبرانبر دا داواي جيبا جي کردني برگاري دادگاي فدرالي و گواشنوي راجي مامستايان مامستايان و فرمانبران دكين پشبستن بماده 130 و فقره 21 لا درست کردني حكومتي منهاجي برئيس محمد شيع سوداني كلا خالي 21 خوي دا قريتوا كلا داوا ذكال دا لو خالة ربط جميع مدارس الدراسة الكردية التي تقع خارج إقليم كردستان بالمديرية العامة للدراسة الكردية في وزارة التربية الاتحادية ونقل ملاكها إلى هذه التربية بويا إما داواكين حشماري من ليرة جيبازينا كريت بير لبابتشي ترب كريتوا پێنجەم ئەو برگەی کە ئێستا باسم کرد ئەو خاڵەی کە حکومەت کە هەموو پەرلەمانتارەکان هەموو پەرلەمانتاران هەموو لایەنەکان هەموو نەتەوەکان بڕیاریان لەسەردا واژویان لەسەر کرد کە چووە پەرلەمانی عێراق دەنگیان لەسەردا بۆ جێبەجێکردنی ئەو هەموو برگەیە بۆیە ئێمە لێرە داواکارین هەژماری من لێرە جێبەجێ نەکرێت چونکە ناکرێت هەژماری من مامستایان و فەرمانبەران لە داهاتوودا مانگانە سەردانی شارەکانی هەولێر یان سلێمانی بکەن چونکە ئێمە مانگانە چەندین ساڵە لە دای ڕووداوەکانی ئەوانەی بەسەر کەرکووکە هەلرا 2007ەوە کە ئەو ڕووداوانەی کە بووە هۆی لە دەستدانی لە 155 خاکی کوردستان بەناو ڕیفراندۆمەوە بۆیە ئێمە داواکەین بڕیاری 21 جێبەجێ بکرێت و 540 مامۆستا و 540 مامۆستا وەکو بەڕێوەبەر سەردانی شارۆچکەی چەمچەمالی کردووە لە ڕابردووە ئەمە هەموو وەکو بەڕێوەبەری خوێندنگایەك یا قوتابخانەیەك سەردانی چەمچەمالیان کردووە بۆیە ئێمە لێرەوە پێمان باشە ئەمە جێبەجێ نەکرێت و ئیتر بڕواتە هەل لە کوردستان لەلای خۆیانە ئێمە چاوەڕێی بڕیاری وەزیری دارایی حکومەتی ناوەندین بە جێبەجێکردنی تەوتین ئەم فۆرمەی کە دوێنێش کە دابەش کراوە بەسەر هەموو قوتابخانە و خوێندنگاکانە بانقی ڕافیدێنی تێدا نییە بانقی ڕەشیدی تێدا نییە دەبواە تێی بواە چونکە لە کەرکووک ئێمە سەر بە ناوەندین ئەو دوو بانقە ڕەئیسیە ئەو دوو بانقە فەرمیە ئێمە پێمان باشە ئەو دوو باقی تێدا بووە بۆ ئەوەی بمەماتوانیایە ئەو فۆرمانە پڕ بکرایەتەوە.